نەخۆشی ئۆتیزم یەکێکە لەو نەخۆشیانەی کە بە ڕێژەیەکی توانین بڵین بەرچاو لە سنووری داری گەرمیانە بوونی هەیە و چەندین خێزان بەدەست ئەو حاڵەتەوە ئەناڵێنن و نەخۆشی مناڵی توشبوو بۆ نەخۆشیان هەیە. ئامارێکی ورد و دروست لە بەردەستانە بە چەند هۆکارێک ڕەنگە هەندێک لە خێزانەکان ئامادە نەبن منداڵەکانیان وەکو ئۆتیزم توشبوو بە نەخۆشی ئۆتیزم بناسێنن. بۆیە ئەو ئامارێکە لە بەردەستە و تا ئێستا لە ڕێگەی توێژەرەکانمانەوە بەدەست گەیشتووە بریتە لە نزیکەی سەد و دە مناڵی ئۆتیزم لە سنتەری شاری کەلار و دەوروبەری. سەبارەت بە بردی بناغە لە ڕاستیە ئەم سنتەرە بە هەوڵ و کۆشی چەند بەڕێزێک لە توێژەران و مامۆستایان و خەڵکانی خۆبەخش کە لە خەمخۆریان بۆ ئەو حاڵەتەی لە ناو خێزانەکانە هەیە و ئەو مناڵانەی کە توشبوو بە نەخۆشیان ئەو سنتەرە ئەکەینەوە لە ڕاستیاوەکو بینا لەسەر لە بینای بڕێبرایەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی گەرمیان دەست بەکارەکانێکە. ئەمە هیوادارین ببێتە بناغەی دامەزراندن و وەکردنەوەی سنتەرێکی گەورە و بەرفراوان کە لە پرۆفیشنناڵ و وەڕێک و پێک بێ بۆ ئەوەی بتوانین زۆرترین ژمارەی نەخۆش لەخۆ بگرێ لە ئایندا لە سنووری ئیداریی گەرمیان.